سلام عليكم شلون حاورين؟ ان شاء الله هلا باشيابن امر دسكن با خوين دني بابتي يكم لبشي بينزم بابتي تند لكن ك بابتي كي زور زور اسانه امليريا تنيا فيس بزانين ايا لا واتاتي سر واتاتي قوبا واتاتي و هر وها قو قز واتاتي باشا همو كاتك بيكن بياسايك كاتك ايوا چند هێڵێک تان بینی بەیەکەوە بەسترا بوو بۆ نمونە لێرە ئەگەر ئەم شێوەیە سەیر بکەین هەر شێوەیەك بێ مەرج نییە بۆ نمونە لە چوار گۆشە بێ لە کێشە بێ باز نەبێ نا من باس لەوە دەکەم کە ئایا چەند لایەک بێکتر بەسترا بێتنەوە ئەمانە ئەم ڕاستەهێڵانە پێیان دەوترێت لا ئەمانە پێیان دەوترێت لا لا واتە راست هەڵێک یاخود هەڵێکمان هەیە کە لەگەڵ هەڵێکی تر بەچی بێکەوە دەبەسترێنەوە لە شێوە ئەندازەیەکاندا بە گۆشەیەك بە سەرێك بە خاڵێك بە کۆرنێك گرنگ ئەوەیە لێرە ئێمە دەتوانین بڵێن لە هەر شێوەیەکی ئەندازەیدا کە بەتابەت چەند لاکان کە ئێمە لێرەیا دەیخوێنین بۆ پێگەیشتنی دوو هێڵ پێویستمان بەسەر هەیە باشە لە خاڵی سەردا لەسەر لەم گۆشەیەدا بەیەکتر دەکەن ئەمە لا و هەروەها ئەو خاڵانەش دەتوانم بڵێم سەر و هەروەها کاتێک شێوە ئەندازە یەکەم پێی دەڵێم قۆقز کە ئەگەر سەیری لاکان بکەین بەڕێکی بەیەکتر بەستراونەتەوە قۆپاوی تێدا نییە چۆن قۆپاوی تێدا نییە بۆن ئەگەر هەمان وێنە بکێشین بەو شێوازە بۆ نمونە لێرەیە قۆپاوییەکمان هەبێت بەدڵنیە هەمووتان تێدەگەن قۆپاوی بواتاتی بگەڕێتەوە ناوەوە هێڵەکە لە خاڵێکدا بگەڕێتەوە ناوەوە لێرە ئەمە ئەم شێوە ئەندازەیە دەتوانم پێی بڵێم قۆپاو باشە قۆپاو بەڵام ئەمەیان قۆقزە بۆ لەبەر ئەوەی هیچ شێوازێکی تێدا نییە کە بڵێن دوو لا لە خاڵێکدا گەڕابێتنەوە ناو وێنەکە بچەمێنەوە نا هەر یەکە و دوو لا لە خاڵێکدا بەیەکتر گەشتونە و هەروەها لە وێنەی دووەمدا بڵێن ئەگەر مە وێنەی دووەم بێ وێنەی یەکەم بێت لە وێنەی دووەمدا بەڵێ دوو لامان هەیە کە لە خاڵێکدا گەڕاوەتەوە ناوەوەی وێنەکە ئەوە پێی دەوترێت قۆپا باشە لێرە وتمان سەرمان هەیە لامان هەیە و هەروەها بەگشتی وێنەکە دەتوان بڵێم قۆپاوە لەبەرەوەی دوو لا لە خاڵێکدا گەڕاونەتەوە ناوەوەی وێنەکە و قۆقز کاتێک کە قۆپاوی تێدا نەبێت تا هەر ئەوەندەیە ئەگەر سەیری نمونەی یەکەم بکەین بۆ لێنکردنی چەند لاکانە چۆن سە بۆ نمونە وێنەی ئەلف لاکێشەیەکی داوە چۆن دەزانم ئەو لاکێشەیە بۆ نمونە ڕێکە یاخۆت ناڕێکە ئەگەر سەی بکەین ئەم لایە لایە بچووکەکان لەگەڵ ئەو لایەیان یەکسانە و هەروەها لایە گەورەکەش لەگەڵ لایە گەورەکە یەکسانە چۆن دەڵێم یەکسان ئەوە یەک هێڵی بەسەر داهاتووە هێڵێکی سوور ئەوەش یەک هێڵی سووری بەسەر داهاتووە بەڵام هێڵە گەورەکان ئەو دوو هێڵی سووری بەسەر داهاتوە ئەو دوو هێڵواتە ئەو دوانە یەکسانن لەگەڵ یەکتر و هەروەها ئەم دوانەش یەکسانن لەگەڵ یەکتر لەم حاڵەتەدا چوار لایەکەی یەکسانین لەگەڵ یەکترە واتە دوو لا دوو لا یەکسانن بەرامبەرێک بۆیە من پێی دەڵێم ناڕێک لەبەرچی لەبەرەوەی هەموو لاکان هەر چوار لایەکە یەکسان نین باشە لێرە بۆ پێی ناڵم قۆپاو چونکە وێنەکە لە هیچ خاڵێکدا نەگەڕاوەتەوە ناوە وێنەکە قۆپاوییەک دروست نەبووە باشە بۆیە پێی دەڵێم قۆقز ناڕێکی قۆقزە ئەگەر سەیری باع بکەین لە پرسیاری باعدا هەموو لایەکان یەک هێڵی لەسەر کێشراوە مادەم هەموو لایەکان یەک هێڵی بەسەردا کێشراوە من دەتوانم پێی بڵێم کە وێنەیەکی ڕێکە باشە شێوەیەکی ڕێکە چەند لایەکی ڕێکە و هەروەها بۆ پێی دەڵێم قۆقزە چونکە قۆپاوی تێدا دروست نەبووە بەڵام ئەگەر سەیری جیم بکەین جارێ واز لە ناڕێکیەکە بێنین سەیر بکەین ئەها بۆنە ئەم دوو لایە لە خاڵێکدا گەڕاونەتەوە ناوە قۆپاوی ڕوویدا ئەم دوو لایە بە هەمان شێواز ئەم دوو لایە بە هەمان شێواز قۆپاوی ڕوویدا مادەم قۆپاوی ڕوویدا و گەڕاونەتەوە ناوەوەی شێوە ئەندازەیەکە چەند لایەکە پێی دەڵێم قۆپاو و بۆ دەڵێم ناڕێک لێرە ئەگەر سەیری وێنەکە بکەین وێنەکەمان وێنەیەکی
ناريكا باشا بلام طبعا اول ليله نسيتي ناريكا بلام تركيز بكنا سر وينكا يعني هر وشي كرسا كتيبا كانوا سرابو مرزيني الراس بباشا عبران ليرا اللي وينكا همو اولاني كهمانا دو هيلي لسر ما دم همو اولاني كهمانا دو هيلي لسر كوامن بيس بلم ريكا نك ناريك ناركاتيك كلا كان ما نيكسان نبات باشا اكبتي نسر نموني دو موسيم كا دو ياسا زو كرينج من هيلم بابتا نموني يكم تنیا بود یا کنویش و اندازه یک کانه بالا نمونه دو موسیم دیاسای زوگرینگ منه که پیوست او دیاسای من لبر بی یا خود لیتی بکن تا بتوان هر پرسیاری لسری شکار بکم چون یاسای یکم سردمی ناگوشکان لطن لای قوقز ده باش واتم اما طبعا لم دو نمونه ده بسی شو قوقزه کنده کن بسی قوپه نکن باشا اما سردمی ناگوشکان سلزمی ناوگوشکان لطن لحکی قوقز دا کاتی که نون یکسان بی بلا و تا لحکان من پی بلین نون باشا همه اکی بودادنین که نونه دلم کوکراوی همو ناوگوشکان سلزمی همو ناوگوشکان تیا ساتو هشتا دارن کوانه ایده کمو نونی کمی دو هر بلین شیو اندازه یکی دا هر چند لایکی دا که داوای سرزمی ناو گوشکانی کرد یا خود دا مرزینی داوای هر سرزم که واتا کوکرای همو گوشکان لوانه داوای یک ناو گوشد لبکا که اصابون با وایا دا توانی بم یاسا ببینی تو اگر سری پرسیاری الف بکن دا تی نسر پرسیاری الف طبعا اما یاسا بوتی بوت چند لایکی قوقس اگه بین نصر نمونه دوام الف داله چیم؟ داله سجمی ناگوشکان لحشت لکی قوقز دابه دوزر او نال قوقز چو که مرزینیه اما لیر تاو تیگشتین که ام دو نمونه بس قوقز دکن مادم داله هشت لا واتا چی واتا اما هشت لا منه که او گرینگ واتا نونه که من هشتا من چی دالم؟ دالم ست و هشتا دارن کوانا نون کمی دو اوه یاسا که باشا بو دوزینوی سرزمی ناو گوشکان وره ست و هشتا یکسانه بچی دارن نون من هشتا کمی دو دکم باشا است وره چی دکم انجام دوزینو کمان زور آسانه یک سر دتوانید او کم که شش دکاتو و دارن ست و هشتا که بکم انجام بود دردتی تو جمعه ایک من بود دردتی اویش هزار و هشتایه کلکتی بکشه نسرا و تالیر اما او هزار و هشتایه گوشه ناوی همویتی و تا تنیا یک گوشه نیه دو گوشه نیه کوکراوی هر بلین هشت گوشه که امادم اما هشت لامانه ابی هشت گوشش مانه به باشا ایسا بونمون اگر سیری بکن با دلی چی پیوانی هر ناگوشی لنولا مادم دلی نولا واتا نولا من هبید واتا نون من نو بی دلیم ست و اشتا جاران کوانا نونی کمی دو باشا دیم ست و هشتا که دنوس ما جاران نون من چند نو کمی دو انجا چونه جاران کردن کم کردن که پیز نکد است من گرنگی با بدم باشا من گرنگی با دادم لست دا زور زور گرنگا یاسا کتان لبر بید و هر وحا لپرسیارا کتی بگن چون سر لبا دا اما سر زمان کد دوزی نوا که 1260 باشا بلان اگر پرسیارا که بخوی نوتی دلن هر ناو گوشه اک واتا من دیم او 1260 ببورن دبی دابشی نولاکی بکم ایسا بونا ساتو چل درده چی او ساتو چلا گوشی واتا هر ناو گوشی اکمان ساتو چل پلی باشا نک اوی که سرطا اما سردمی گوشکان ناو گوشکان من دوزی و دوی او سردم که دابشی نولاکی دکم اینجا هر ناو گوشی کم بوده ده چه باو شوازه
ئەمە لە دۆزینەوەی چی بووم؟ سەردەمی ناوەگۆشەکان و یاخود هەر ناوەگۆشەیەک لە چەندلا قۆقزدا. بەڵام ئەگەر بێت و بینە سەر بابەتی چی بابەتی سەردەمی دەرەگۆشەکان، واتە ئەمە تا ئێستا باسی چیمان کرد؟ باسی ناوەگۆشەکانمان کرد. ئێستا من دێم باسی دەرەگۆشەکان دەکەم. لە دەرەگۆشەکان یاساکەی زۆر ئاسانە. دەڵێم سەردەمی دەرەگۆشەکان لە چەندلا قۆقز یەکسانە بە 180 ببوورن 360. ئەمە سەرجەمەکەتی ئێ بۆ نمونە ئەگە سێ نمونەی سێم بکەین دەڵێ پێوانی هەر دەرەگۆشەیەك لە شەش لای ڕێکدا بدۆزەرەوە. مادەم دەڵێ شەش لا واتاتی ئێمە پێویستە ئەو 360 دابەشی شەشی بکەم دەکاتە 60 هەر دەرەگۆشەیەك هاوڕێیان تکایە ئەوە جیا بکەنەوە. کاتێک باسی دەرەگۆشە دەکا پێویستە هەر خاڵێک بیهێنیتە دەرەوە. باشە، بە چەند دەتوانین نقطەیەک خاڵێک بیهێنیتە دەرەوە؟ ئەم گۆشانە دەرەگۆشان باشە؟ ئەمە دەرەگۆشەیە، ئەمە دەرەگۆشەیە، ئەمە دەرەگۆشەیە، ئەوە دەرەگۆشەیە، ئەوانە دەرەگۆشان باشە؟ ئێستا ئەگەر سەری پرسیاری بە بکەین کە بەڕاستی من زۆر زۆر بە ئەم پێ گرنگە، دەڵێ نرخی بە بدۆزەوە. بەهای بە ببوورن دال لە چەند لای بەرامبەردا بدۆزنەوە. چەند لای بەرامبەر چیمان هەیە؟ طبعاً چەند دەرەگۆشەیەکمان هەیە ئەگەر سەیری وێنەکە بکەن لەم پرسیارەیە وێنەکە دەدات. هەموو ئەو بەهانە، هەموو ئەو گۆشانە یاخود دەرەگۆشانە بنووسەرەوە. لێرە دوو دال کۆ حەوت دال کۆ دوو دال کۆ شەش دال کۆ سێ دال بینووسەرەوە. باشە، ئێمە ئەوە دەرەگۆشەکانە نووسیمانەتەوە. یەک دوو سێ چوار پێنج، پێنج دانە دەرەگۆشەمان هەیە. ئێمە مادەم دەرەگۆشەمان هەیە ئەگەر هەمووی کۆ بکەمەوە دەبێ بکاتە چەند؟ یاسایە دەبێ بکاتە 360. باش، ئەوە 360ەکەمان هەیە. ئێستا چی دەکەم؟ وەرە ئەوانە هەمووی کۆ دەکەمەوە. مادەم هەموو ژمارەکان گۆڕاوەکانی تەنیشتیان بڵێن پلەیەکن، دەتوانم یەکسەر ژمارەکان کۆ بکەمەوە. باشە، دێم ئەگە هەموو ژمارەکان کۆ بکەمەوە حەوت و دوو نۆ دەکات و دووی ترشمان هەیە ئەوە 11، ئەوە 6ش، ئەوە 17 و سێشمان هەیە ئەوە 20. لێرە 20 دال یەکسانە بە چەند؟ 360. ئەمە لێرە ئێمە چیمان کرد؟ کۆکردنەوەمان کرد. تەنیا کۆکردنەوەمان ئەنجامدا. دوای ئەوە، بۆ ئەوەی گۆڕاوی دال بەتەنها بمێنێتەوە چی دەکەم؟ هەردوو لای دابەشی 20 دەکەم. 20 لەگەڵ 20 دەڕوات دەبێتە 1، کە دال بەتەنها دەمێنێتەوە ئەوەش دابەشی 20. 360ەکەش دابەشی 20ەکە 18 دەکات، کە وایە ئێمە لێرەیان نرخی دالمان چەندە؟ 18 پلەیە، کە وایە بۆ نمونە لەم گۆشەیەدا دەتوانم دوو جارانی 18 بکەم بۆی گۆشەکە تەواو دەربچێ. لەو گۆشەی 7 جارانی 18، لەو گۆشەی 2 جاران 18، 6 جارانی 18، 3 جاران 18. ئەوە دۆزینەوەی گۆڕاوی دال بووە. هاوڕێیان، ئەو پرسیارە بەڕای من زۆر زۆر گرنگە و ڕاهێنانی ئاهێستەکراوە هەمان شێوازی ئەو پرسیارانی نمونەکانە. بەڕاستی هەمان شێوازە بۆ یەکی کاری ناکەم. ئێستا ئەگەر سەیری نمونەی یەکەم بکەین دەڵێن چی؟ سێ گۆشەیەکی ڕێکە، بەس دەڵێن ڕێکە و هەروەها چیە؟ قۆقزە. ئی دووەم دەڵێن ناڕێکە قۆپاوە لەبەرچی سێکە ئەم لای ئەو لایە وەکو یەکن، بەڵام لایەکانی تش وەکو یەکن، واتە هەموو لایەکان ڕێک نین، وەکو یەک نین، یەکسان نین، هاوجێ نین. بەو شێوازە دەڵێم ناڕێکی قۆپاوە. ئەمەشیان هەموو لایەکان وەکو یەکە، کە وایە ڕێکی قۆقزە. ئەها، قۆپاوی تیدا ڕووی نەداوە. بە هەمان شێواز ئەگە بێنە سەر نمونەی دووەم دەڵێ سەردەمی ناوەگۆشەکان لە 20 لایەکی ڕێکدا، لێرە نوونمان یاساکەی کە دەڵێم 180 کە جارانی بینوسمەوە، ئەو یاسا نوون کەمی دوو بوو بەپێی ئەو یاسا بینوسمەوە. تەنیا ئەوەندێ لە جیاتی نوون 20ەکە دادەنێم و تا و پرسیاری پێنجەمیش بە هەمان شێواز ئەمجارە دەڵێ هەرێک لە ناوەگۆشەکان واتە دوای ئەوەی کە لە جیاتی نوونەکە 12 دانا دابەشی ئەنجامەکەش دابەشی بڵێن 12 دەکەیت و دەدەچێ.
برسالي حوتم وهشتم زور أقدر بن ليرة دلاتي برسالي حوتم دلات بهاي سن لتن لايكي برام بدأ بدوزوا ليرة درجو شمان هي مادم درجو شيء أمن دلين هم يكوب كمو بكاتا سيسات وشاست ولو حالات دا كسيسات وشاست كوكنا هم يدا كمو انزامم يكسر بودا داتي وكو او برسيارة وكو برسيارة هم يكودا كمو يكسان دا كم بس سيسات وشاست طب ات دعاء بدا باش كدن انزاما كمان بودا داتي بيواني هر درجو شيء لهجد لايكي رقدا ما دم دل هاد درجو شيء اللي هشت لايك الرقدا تي دلم عليرا دوبارة دلم ما دم دل درجو شيء اللي هشت لا بودم أو سيسات وشاستا دع بشي هشت دا كم كواهر جوشي اكمان اوان ديو تا يعني بابتكا زور زور اصانا بهواي سود بين انشاء الله سودان لم فيديوش بيني و خواتان لقلبت